هاتنیات بەرەو ڕوێم وەرە بەرەو ڕوێم. بکەم. Reloading. باو. Throwing thermite grenade. نا ئیمنا ئیمنا. يلا كوشان كوشي شاتاني كوشتي. ديك ليرة. Contact with hostile. دام. Reloading. Marking our surroundings. لا لا تيميت لا شكل لا شكل يم خۆم هەڵدەگرمەوە. I got you, friend. يلا. يلا يلا تنام خانوكا يا حاج. باو تيمة مشت. مشكا. That was the Target last over one. there. داون کرد. Enemy taken اي down. بجيت. او جول باش باش كان بيض. هەری دەگرتەوە. لا كان جول باش باش. Hostile over there. We killed the last member. I am repairing myself. I need it. دەفەر باوەکەم. سێ پیا ئەوەتا چاوە دەکە عندیانەی بە دەڕب لێم دەن. بشکان. مشت. That was the last one. Nice work. چاوەڕێی دەکرد چاوەڕێی دەکردم. یەک نەفەر وەرە زلام. لە پێشمان هەیە نەفەر. ڕسمی ساراچی وەدانە بە دەستداشەوە. فول تیم. Contact with hostile. یەکەچیان هەموو یاخینیان یەکە. Enemy down. لە پشتمان. دام. More enemies down. هەمووی؟ ئۆ تیمەشکە تیمەشکە تیمەشکەیەوە. یۆنیانە. They spotted me. Fire, friends. Giving my Well, I wanna shields a be honest. recharge. باوەکەم پێویست ناکەم چنێ پێش بەس وەختمان هەیە وەڵا. وڵات نەوە تخوارە باسم بیان کوژین دەبەرەی حەسن لێ حەزم لێ. بەرتەڵک. Ready to fly. I am taking fire. Oh my god. Just a portal. ئۆ Giving my shields a لە recharge. لای سەبا. ئۆ تاوانمەوە باوەکە تخین دانێ دەمیدا. سکان دەکەم. Can't use my ability. Enemy down. ناتوانم مینەکە بکەم. 1 minute ring. Recharging my shield. یارمەتی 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 یارمەتی. داون کرد. دوو داونە. Enemy down. ئای مەحمود. Don't worry, I'm here. Whole squad down. Now we can loot them. کێڵەکان دزرا بەس مشکلە نییە. Reloading. کاکە یارمەتیم دان یارمەتی. دزین فەرقی لەگە یارمەتی. Patching myself up. Recharging بۆم شەش shields. سانەمە. ئایڵە بابە. میم کێکی لەگەی کرد. Healing up. Eyes are open though. Holy نەم shit. گۆ وەرە وەرە سەرع سەرع لای چەپ بگرین. بڕۆ بڕیان دەچین باوەکە بڕۆ بڕۆ لێیان دەچین والله مەترسێ. لەسەر ئێرە نا. Hostile spotted. ناوێت. مۆم زین بانگەلۆرم مۆم ئاسە تۆزی دەیان. Rings coming in. تێ ناگەم بەخۆشیان دەکەونە ناوەکە یعنی ئێستا تەفلی بنەفلین ئەگەر من بەخۆشیان دەبێت ناوە فام چووە پێکەنیان. چەکەکیان لەو سەریە. ئا تیمی Giving my shield تیمی a کێیە چی؟ recharge. سەریانم. Charging my shields. شل چەم شان. Recharging shield. یاڵە بەتەمای سیە داین. دامم لێرە. Hostile right here. فاک. زۆنی مردم. نۆکاوت بوو. ڕێک دەگەر نەیدەکەیت نەبوو سەر نا. Look out, grenade. ئەوە کێ نەیدەها؟ That was a close one. Giving my shields a recharge. کێمەیە؟ Repairing. Don't worry, over here. یا یەکێ یەکێ یەکێ. Patching myself up. ئۆ سکینە وینگمان زۆر جوانە. یان خەڵکە بووە بە بەڵا ڕێک نەیدەکەیت تێچەقانمە ئارکستار. نەمگۆ دەمرن. ئێستا لەگە پێکەوە باینە لەگەرم بانە شەتان نەکردبا هەستکمان دەمێنەوە. Punching a tunnel. Picked up our friend's banner. بڕۆ بڕۆ پێش بڕۆ پێش داوا دەبینە. گوتە بڕۆ پێش جارێ بۆ ناو زۆنی کاک. Placed. I'm repairing myself. Took out an enemy. Healing up. Eyes are open though. We just eliminated وەرە وا وەرە. بازی کرەوە. ناتانی تازەتەوە. myself. ناتوانین ناتوانین بڕۆ بڕۆ بڕۆ. نا نا. بابا تانی بابا تانی تانی تانی. بۆ زۆنی بوو. حاڵی پێونێ؟ حاڵی پێونێ؟ لە نازانی کۆنترۆل کۆنترۆل دیاگرا. فێر بە کۆنترۆل The کۆنترۆل. ring isn't far. یەک یەک لە خەیتر یەک لە خەیتر. I got you, friend. باش و فێر بوو. فێر بوو. فێر بووم خۆ خۆم فێر بووم. I am repairing myself. خەڵکەوە سێ کەس بووە سێ کەس بووە دێرە بۆتە. با بێ. وەڵا تیمت کامل تیمت کامل وا لەوێ درێ بەخە بەرامبەرتان ناتەم دیاریکەم ناتەم دیاریکەم ئەگەر نەمکوژن باشە دانایە. دەر. ڤیامۆ ڤیامۆ. تەماشتم ببینە بەسەر ئی بەسەر ئی بەسەر ئی کورە هیچ نەمگوت یانی شتێکم لۆ ببینەوە یانی چاوەڕێکم بەس تاحەچ بینم. مادێنە پێش. عەجەلەی مەکە عەجەلەی مەکە. خۆت بکەوە. چاوەڕێکەن ئۆ دوو تێ بکەم. شکە لێرە. فەت دەنجێنە فەت دەنجێنە من. پێ هات. یەک کەسە. ئۆکەی. ئەوەیە لە گازە ژۆرەیە. کۆستیکە. وەرە خوار وەرە خوار. کورە خیزە بووە خیزە بڕانە. Reload. Enemy down. بیکوژە بیکوژە. زۆنەکە. I am under fire, friends. Recharging shield. تەواو سەیف ئەم سەیفم تەواو هاتم هاتمەوە. هێڵەکەمەوە. چێڵ دیاکیان شکا. ئەو پێ نییە هیڵ هیڵ چێ هیڵی پێیە. چ دێ؟ هیڵ. چی تێ وەرە بۆ لای من وەرە بۆ لای من. لەگەڵتم لەگەڵتم. وەرە خوار وەرە خوار وەرە خوار. لەگەڵتم لەگەڵتم لەگەڵتم. ئەوەی فایدە. نەکم داناوە. ئەوە نا با بڵێن سرن سرنج. ئەو یەک دانەی تر. تەواو تەواو. وەرە دوا ئەبێک بوو. Giving my shield a recharge. خەڵکی مەیان کوشت. Only one. ئۆکەی یاڵا با بڕۆن یاڵا با بڕۆن. يلا يلا يلا. سکان دەکەم سکان دەکەم. I'm taking shots. شەڵەکەی شکا. Reloading. Enemy taken down. نقل معه. دەکەم بە مای لەفل. We have a winner. You are the Apex champions. دامجەکە بەس کیڵن دزی. 5600. ئەی لۆ مەحموود، دەبری ئەی لۆ مەحموود. دەبری لۆ دەبری کاک. ئاها. خوێ.